ئەی دەست خۆش، دەست خۆش کاکە شەیموس، کاکە شەیموس بەرپرسی کەناڵی بیکەی فۆ. ئەو بامەیە، ئەو بامەیە، ئەو بامەیە. سڵاوتان لێبێت هاوڕێیان، لێرەوە دەستخۆشی لە ژێرخانی ئامە ئەکەین بۆ خوا کە ئەم برایانەمان لێرە کۆکردەوە، بەرامبەران لێرەوە کۆکردەوە کە ساتێکی خۆش بۆ بەسەر بەرین و چەند هۆشیاری و ڕێنمایی و بیرهێنانەوەیەکی تیا شرۆڤە بکەین. و لێرەشەوە جێگەی دەستخۆشی لە کاک ڕزگاری خۆشەویست چێشتخانەی ئامە کە بەڕاستی هەمیشە بەدەم داواکاریەکانمانەوە بۆ لێرەوە تا ئەوێ سڵاو و ڕێزمان هەیە بۆی و ئەمەش برادەران لێرەمان ساتی خۆش ئیشەڵا بەیەکەوە بەڕێ ئەکەین و دەستی هەموو لایەک خۆش بێت. ئێمە لەم کۆڕانە هیچ زەرەرێک ناکەین، هیچ زیانێک ناکەین ئیلا قسەی بەسوود نەبێت، ئیلا ڕێنمایی و بیرهێنانەوە نەبێت. ئەکرێ بۆ نمونە من چەندین پرسم لا گەڵاڵە بووبێت، بەڵام ئەم پیاوە چەندین شتێک حاڵتێکی بینیبێت لە من ئەزموونی زیاتر بێت، قسەی لەگەڵ من ئەگۆڕێتەوە، لەگەڵ ئەوە ئەگۆڕێتەوە، هەموومان پێکەوە بەرچاوڕوونیەکان باشتر ئەکەین و جوانتر ئەکەین و هەموومان پێکەوە هاوکاری ئەکەین. پێکەوە جوانی، پێکەوە هاوکاریکردن و کارکردنمان پێکەوە لەگەڵ کاک سەید و ڕێکخراوی ئەو ڕێکخراوە بەڕێزەی ئەوان، ڕێکخراوی ڕۆشنبیرانی کورد و ڕێکخراوەکەی ئەوان هەماهەنگ ئەبین بەڕاستی و لێرەوە بە ناوی هەردوو ڕێکخراوەکەوە سپاسی کاک ڕزگار و ڕێستۆرانتی ئاما ئەکەین، نەک ئەمڕۆ، ڕۆژانی پێشووتریش بۆ ئەم خەڵکە بەڕێزە بۆ ئەوەی کە سپۆنسەریان کردو هاوکار بوون. دووبارە سپاسی یەکە بە یەکەیان ئەکەین و من سپاسی کاک سەیدیش دەکەم ئێستە گەشتە ئێرە، بەڕاستی ماندوو بوو. و لێرەوە مژدەیەکی خۆش بە پەنابەرانی بەڕێز و خۆشەویست ڕەوەندی کوردی لە بێرمیگام و دەوروبەری لە هەر جێگەیەکن لێرە لەمەوە بەدوا سەنتەرێکە لێرە ئەمە کراوەتەوە، ئەم جێگایە کە تایبەتە بە چالاکیەکان بۆ ئێوە، تایبەتە بە خزمەت بە ئێوە. کاک گۆڤە زۆر ماندوو تیایە، لێمان باوەن دەستخۆشی لێکەین. و هەروەها کاکە شەموس بەڕێوەبەری کەناڵی بیکەی فۆ، بەڕاستی کەناڵێکە کە دەنگی ڕەنگی کوردانی تاراوگەیە کە بەڕاستی هەمیشە جێگە دەستی دیار بووە. بەڕێز ئەم هۆڵە گەورەی کە ئیستا ئەیبینیت کە لێرە ئەم هۆڵ و ئەم کورسیە فراوانە ان شاء اللە ئەبێتە جێگەیەکی هەمیشەیی بۆ ئێوە کە لێرە کۆبینەوە لە بۆنە خێر و خۆشیەکانمانە ان شاء اللە. هەر کورد ئەبین، کە کورد بین و هەر کورد ئەبین. گەلان هەموو برای منن، هەر زۆردارانم دوژمنن. داوای وڵاتی کەس نەکەم، پەنجە بۆ مافی کەس نەبەم، بۆ مافی گەل و خاکەکەم. کەناڵی BK4 کورد لە هەر کوێ بێ کەناڵی BK4 لەوێیە. کەناڵی BK.